گەورە و میهرەبان، بە ناوی هەموو جوتیارانی گوندی ئاشۆکان کە زەویەکانمان بەبەر پڕۆژەی هەپیستی دەکەوێ، داواکاریەکانمان ئاراستەی هەر سێ سەرۆکایەتی هەرێم و لایەنی پەیوەندیدار دەکەین کە لە چەند خالێکی خوارەوە خۆی دەبینێتەوە. یەکەم، قەرەبوو بکرێینەوە بە ڕێژەی سەتا 12 بۆ ملک و سەتا 3 بۆ گرێبەست، بە هیچ شێوەیەک لەو ڕێژە کەمتر ئەمە ڕازی نابین و ئەو لێژنەیەی کە پێکیان هێناوە لە دوای کورسیەکانەوە خەملاندنیان کردیە بێ ئەوەی لە معاناتی جوتیار تێبگەن، ئێمە بە هیچ شێوەیەک ڕازی نینە بە بڕیاری ئەو لێژنەیەی لە سەتا 12 کەمتر بە بۆ لە بۆ ملک و لە سەتا سێش لە بۆ گرێبەست بە هیچ شێوەیەک کەمتر ڕازی نابین. خاڵی دووەم ئەوەیە کە ئێمە لە ئێستادا هەموومان بێکار بووینە، ئەو سارەکە زەویەکانی کشتوکاڵی هیچ نەهات بوو، سەرەرای ئەوەش نەمانتوانی سوود لە بەرهەمی هاوینەش ببینین لەبەر ئەو پرۆژەیە. داواکارین گەنجەکانمان بێخنێ سەرکار، ئێمە لەمەو دوا ئیشی کشتوکاڵی ناکەین، چونکە زەویەکانمان دەڕوا، کشتوکاڵ نامینێ، ئێمە چ ئیشەک بکەین؟ دەبی ئیشەکانمان بگۆڕین، حکوومەت لەسەری پێویستە لەو پرۆژەیە کارمان بداتێ، گەنجەکانمان بێختە سەرکار و ئیشوکاریان لەبۆ ببینتەوە. سێیەم، قەرەبووکردنەوەی بیر و کەلوپەلەکانی لەناو زەوی هەیە، بیر هەیە 30 ساڵە لێدرایە، جوتیار لەسەر گیرفانی خۆی لێی دایە، مەسرەفی لێ کردی، ئێستا هیچ قەرەبووکی ناداتەوە بە بیانووی ئەوەی کە 30 ساڵە بیرەکەی لێدرایە. و خاڵی چارەمیش ئەوەیە ئەو شوێنەی کەوا زەویەکانیان لێ لە بۆ مەدانایە قەرەبوومان بکەنەوە، شوێنێکە هیچ پرۆژەیەکی ئاوەدانکردنەوەی لێ نییە، زەویەکان چی لێ بکەین؟ ئێ خۆمە زەوی دنکە قەسب نییە بیخۆین، چی لێ بکەین؟ زەوی بەبێ کار بەبێ ئیش، کابرا کشتوکاڵە 30 سارە 40 سارە جوتیارە، ئێستا زەویەکەی نمایە ئیشی نمایە چی لە زەوی سەکەنی بکا بەبێ ئەوەی هیچ پرۆژەکی ئاوەدانی لۆ بچی بەبێ پرۆژەی ئاوەدانی ئامادە نینە زەویەکان وەربگرین. ئەوە خاڵەکانی داواکاریمانە و دەمانەوێ عەرەمی گوندمان بپارێزرێتن، گەنجەکانمان بێختە سەرکار، دەستکاری گوندەکەمان نەکرێ عەرەم و شتەکەی دەستکاری بکرێتن. ئیستعدادمان هەیە ئێمە هەر هەموومان بە مندارەکانمانەوە لە گزکە تا گەورە لە خێزانەکانمان دەچینە سەر ئەو زەویانە هەر یەکی کفنی لەبەر دەکەین دەبی ئەو شۆفەرانەی کە دێ ئەو زەویانە دەبا با مەسولەکان باش جێ خۆ لێ ڕاگرن ئەمە لەوێن دەرێ بێن لەوێن دەرێ لەنا ئەو خاکەنا ئەو زەوی خۆمان بماشەرنەوە ئەوجا بێن لەسەر مەیتیمە عەردەکان ببەن ئەگەر ئەمە ڕازی نەکەن بەوەی کە داوا دەکەین داواکارەکانمان چیە یەکەمیان 12% یەک سەنتی لێ بیتۆ نامانەوێ 12% بە بیانۆی قانونە خەملاندنە ئەوە لەکنەمە ئەو شتانە لەکنەمە ڕەفزە هەمووی ڕەفزە. دوو هەر ڕێکەوتنەک ژێر بە ژێری کراوی لەگەر فەلاحەکانی ئێرە یان لەگەر ساحێب ملکەکان بەبێ ئەوەی گوندەکە ئاگادار بی لەگەر هەر مەسولێکی لەگەر هەر یەکەکی ئەوە دوژمنکاریە.